باسی اسلام کردنی کولوم دکین دوای سب کردن چون اندازیار تاکید دکاتو آیا لاری هیا یان ریکا یکم ریگا اما ریگای که آسان و خیرای بو تاکید کردن آیا کولومکا راست یان نه حال دستیم بو نمونه ام کولوما لگل کولومکی دوای دادنین خواروی کولومکا برانبر کولومکی دوای هروکو دبین یرده برانبر یکا لشون اگ دوستین وای دکین لخوارو بوشایی لنیوانی دنه بید پاشان بو سره و تماشا دکین هر وکو دبین لسره و دیار جوازی هیا جوازی که آشکرا هیا هر وکو دبین لنوان هر دو کلومکا اوان نشانه یکی سرطایی بو تاکیر کرنوی اوی کوا لاری هیا جالوانه یا لاری که لکلومی یکم بید یا دوم ایسا ایما نازانین اما رگه یکی آسان بو رگه یکی آسان و خیره بو لدوای اما ڕێگای دووەم ئەمە ڕێگایەکی ترە بۆ تاکیدکردنەوە لەم ڕێگایەدا دووری نێوان دوو کۆڵم دەپێوین لە خوارەوە و لەسەرەوەش بە هەمان شێوە دەیپێوین ئێستا بە خوارەوە بپێوین هەروەکو دەبینین دووری نێوانیان 177 سانتیمە 177 سانتیم و 2 ملیمە ئەم دووری نێوانیان ئێستا ئەچین بۆ سەرەوەش هەمان دووری دەپێوین پێویستە هەمان دووری بێت ئەگەر جیاوازی هەبوو مانای وایە لاری هەیە لە کۆڵۆمەکەدا لێرەشدا دووریەکەی نزیکە 178.8 سانتیمە ئەمەش واتە لاری هەیە لە نێوان دوو کۆڵۆمەکە ئەمە بڕی لاریەکەیە یان بڕی لاریەکە بوو نزیکە 1.8 ملیم ئێستا هەڵدەستین بە ڕێگایەکی نمونەیی هیچ ناڕێکی تێدا نییە و بێگومان زۆر بەوردی ڕوونی دەکاتەوە و بە شێوەیەکی ڕێک و زۆر بەوردی لاریەکەی دیار دەکات ئێستا هەڵدەستین بە بەکارهێنانی شاقولی بەنا هەروەکو دەبینن لەسەرەوە دایدەنین ئەمە سەرەوەی کۆڵۆمە پاشان بۆ خوارەوە هەروەکو لێرەدا دەیبینین جیاوازیەکەی 1.8 ئەو جیاوازیە بڕی لاریەکەیە ئێستا هەڵدەستین بۆ تاکیدکردنی کامە کۆڵۆم ڕاستە ئێستا سەرەتا لە بەرامبەر هەردوو کۆڵۆم دەوەستین لە شوێنێک دوو کۆڵۆمی دوایەک مان لێ دیار بێت هەروەکو دەبینین لە خوارەوە مطابق یان بڵێن بە یەکەوەیە لەگەڵ کۆڵۆمی دوای ئێستا بۆ سەرەوە ئەڕۆین دەبینین جیاوازی هەیە هەروەکو پێشتری جووتمان واتە یەکێک لە دوو کۆڵۆمە لاریان هەیە جا ئایا ئەوە یەکەمە یان هی دووەمە هەڵدەستین بە بەکارهێنانی شاقول بۆ هەر یەکەیان بۆ تاکید کردنی کامەی لارە ئێستا شاقول بەکاردێنین بۆ کۆڵۆمی یەکەم هەروەکو دەبینن ئەم گەنجە شاقولەکەی بەدەستەوەیە لەسەرەوە بەڕووی کۆڵۆمەکەەوە بەسراوە ببینین شاقولەکە شاقولەکە بۆ خوارەوە درێژ دەبێتەوە هەروەکو دەبینین لەسەرەوە بەڕووی کۆڵۆمەکەەوەیە شاقولەکە ببینن بە تەواوی بەڕووی کۆڵۆمەکەەوەیە هەروەها لە خوارەوە ئێستا بۆ خوارەوە بین لە خوارەوە دەبینین لەوێش بەڕووی کۆڵۆمەکەەوەیە کەواتە یا ئەوە تا کۆڵۆمەکە لاری نییە یا لەوانەیە لاریەکە بە ئاراسی تر بێت ئێستا دەچین بە ئاراسی تریش تاکید دەکەینەوە ئێستا شاقولەکە دەگوازینەوە بۆ دواوە
هر وکو دبینین لسر و بر روی کلامک و یشاق لکم هست الاخوار و دپیوین ورا تماشا ایره بکم باب زین جاواز اکی چند الاخوار و هر وکو دبین لیره دا باشا اقول لك كم بوسطي بطاوي ببين نزيك دو سنتي متشوار مليم لاري من هي او بري لاري لاري بولا كل ما كدا اما ريغا نمني كابو لو انا ام كولوما بش كندري يا لاببري وبيش اوي برياري شكاندن يعني لابردني بدريد شان تسك من هي ابي بيان كين بو نمونه بزنين ام كولوما بم لاريه و چند لود هلا گري ام برگي ام مومنت دا گري انا و هر وها چند كودك من هي رگد داد با لاري كولوم ام بري لاريه كا يگ لساتي دريجي كولوما كا يعني هنده كي تدلن سلساتي رگد داد بالام لهمو حالتا كان هر وقوت من ديزاينر يان مهندسه كا بريار لسر داد آيا ام كولوما بمنيتو يا لاببري